ازادی نوسین و خوێندنەوەی چەکە لە فاکتەرە بەهێزەکانی دیموکراسی لە هەرێمی کوردستان دەستەبەرکراوە لە پێشانگای کتێبی هەولێر بۆ ئەمساڵ جگە لە سەرچاوە و نووسینە تووندڕەوەکان هەرچی سەرچاوەیەکت بێت لە بواری نوسین و خوێندنەوە دەست دەکەوێت نووسەر و وەرگێڕاو دەڵێت ئازادی نوسین دەستەبەرکراوە بەڵام هێشتا ڕێگری هەیە لە بەردەم چاپکردنی کتێب باور ناکەم سانسۆرێکی سیاسی یعنی دیاریکراو هەبێ بەڵام سانسۆری کۆمەڵایەتی و دینی و ئەوانە هەن بەڵێ هەیە ناتوانێشت بنووسێ زۆر کتێب هەنا مچینە خوێنەری کورد پێی خۆش بێ بە کوردی بیا خوێنێتەوە بەڵام هەم وەرجێڕەکان ناتوانن یعنی ئەو کتێبانە وەربژێڕن هەم نووسەرەکانیش ناتوانن لە بوارە کتێب بنووسن لەبەر ئەو سانسۆرە کۆمەڵایەتی و دینەی کە هەیە لە کۆمەڵگە ئێمە بەلای بەشێک لە نووسەران و ئەو دەستگا چاپەمەنیانەی کە کتێب و سەرچاوی جیاواز بڵاو دەکەنەوە نکۆڵی لەوە ناکەن کە هیچ یاسایەک یان بڕیارێک نییە لەلایەن حکوومەتەوە کە ڕێگری لە چاپ و بڵاوکردنەوە بکات و ئازادی نووسین زۆر فراوانە بەڵام هەندێک جار دابوونەری توایین و کلتور ڕێگرن لە بەشێک لە نووسین و کتێبە بیانیەکان وەرگێڕانیان بۆ بکرێت بۆ زمانی کوردی بە ئازادانە ڕووماڵی پەڕەکان بکرێت ڕووپاری ناونیشانەکان و کتێبەکان و دەستگا چاپەمەنیەکان بگرێت کە ئەو هەستی دڵخۆشیم لە لابەرجەستە بووە کە لەم پێشنگایەدا گەلێ سەرچاوە و چاپەمەنیم بینی کە جیاواز بوو تا ڕادەیەک لە ساڵانی ڕابردوو کە پێم وایە نیەتێک هەیە بۆ بەرەو پێشوونی زیاتری ئەم مۆدیلی میتۆدی کارکردنە لە بواری فەراهەمهێنانی کتێب و ڕەخساندنی زەمینەیەک بۆ کاری ڕۆشنبیری و لە پاسدەیمین پێشانگای هەولێر بۆ کتێب 43 دەستگای چاپ و بڵاوکردنەوەی کوردی بەشدارن کە سەرچاوە و کتێبی کوردی چاپ دەکەن بەڵام ئەوەی جێگەی سەرنجە کەمی سەرچاوی کوردیە لە پێشانگاکە و کەمی نووسین و چاپکردنی کتێبە لەلایەن نووسەرانی کوردەوە ڕێناز سەعالی کوردستان 24 هەولێر